سپاس بۆ هەموو لایەکیان دەستی هەموویان خۆش بێ. کاک کەمەران بەچی زۆر توڕابی؟ بەچی نیگەرانەبی؟ بەچی زوو توڕە بڵێ جا چی نیگەرانت ناکات؟ قەزای یاخوا وەڵا لە کاتی سیارە لێخوڕی ناکە لە دواوە هۆڕنم بۆ لێن و فولی لێن بەڵێ نەسەر سن ئێمن سیاقەتەکەم پەلەی خەڵک بەڵێ سیاقەتەکەم بەڕاستی وەکو سیاقەتانی ئەو نییە ئیتر جاری وایە توڕەمەکەن جاری وایە خۆشم پیاکێشن ئەوە زۆر بێ تاقەتی کردم و توڕەش. ئیشەڵا هەرگیز توڕە نەبی. پێم وابێ شتێکی تایبەتت بۆ هونەرمەندی گەورە کاک حەمە جەزا ئامادە کردبوو وەک مەقام. وەڵا حەتمەن هەرچەنێکی بۆ بڵێین و هەرچەنێکی لەسەر هونەرمەند کاک حەمە جەزا بڵێین ئێستا هەر کەمە بەس شعرێکی کاک شێخ ئەنوەرم لەم بەینەیا بەرچاو کەوت منیش وا ئێستا پێشکەشەکەم بۆ ڕۆحی گیانی هونەرمەندی گەورە و پێشمەرگەی کورد خوا لێخۆشبوو کاک حەمە جەزا پێشکەشە بە هەموو کورد و کوردستان چوارپارچەکەشی و زایدەن بۆ عەشقانی دەنگی کامەران عومەریش. ئەرێ گیانە ئەرێ گیانە ئەی گۆڕستانی لانەی کۆتایی ئەی گۆڕستانی لانەی کۆتایی وا پێشمەرگەیەک دوای ماڵاوایی بەزامی جەرگ و دڵی زیزەوە هاتە باوەشی تۆی ئازیزەوە. توخوا توخوا ئەی سەیوان ئاگاداری بە. توخوا ئەی سەیوان ئاگاداری بە هاوڕێی دڵسۆز و وەفاداری بە. لەبیری نەکەی هونەرمەندیش بوو. لەبیری نەکەی هونەرمەندیش بوو لەناو هەموو کورد ئای زۆر خۆشەویست بوو. توخوا گۆڕستان ئاگاداری بە هاوڕێی دڵسۆز و وەفاداری بە. من سوپاسی بەڕێزت ئەکەم کە ئەمشەو کۆمەڵێ بەرهەمی زۆر جوانت بۆ وتین و دەستپێکی بەرنامەکانیشم بەم دەنگە خۆشەی تۆ بوو. دڵنیام ئەو بینەرە ئەزیزانەی کە بینەری ئەم بەرنامەیە بوون هەموو ئەوانەی تۆیان خۆشەوێ ڕازی بوون لە کارەکانی بەڕێزت لە دەنگت ئەمشەو لە بەرهەمەکانت مەقامێکی بەیاد ماوە گوێمان لێ بێ ئەگەر قسەیە شتێکت هەیە پێش ئەوە هەر شتێک ئەڵێ ئازادی. منیش لە شاشە جوانەکەی جەنابتانەوە کە لەو ماوەی کە جەنابت ئەم شاشەی بەجێ هێشت و ئێستا هاتیتەوە یاخوا بەخێر بێیتەوە ئەوا منیش بەڵێن و وەک کامەرا عومەر بەڵێن ئەدەم بە هەموو گوێگرانی عەشقی دەنگی کامەرا عومەر هەتا هەناسەم توابێ هەناسەم تیابێ من لە خزمەتی ئەوی خۆشەویستام بەڕاستی ئەوەی کە بۆ ئێمە تەئریخێک بنووسی ئەم هونەرەیە ئەم گۆرانییە ئەو نەهامەت و ناخۆشیەی کە بە ژیانی خۆمایەت ئەتوانم بەم گۆرانیانە دەنگی بڕم و منیش سوپاسی جەنابت دەکەم سوپاسی بەشی کامێرە و مۆنتێر و هەرچی لەم بەرنامەیە کاری کردووە من چایان ماجەکەم دەستیان ماجەکەم سوپاسی برادانانی مۆسیقەشەکەم بەڕاستی ماوەیەکی زۆر هیلاک بوون لەگەڵم بەڵێ نەدەم مەگەر مەرگ وازم لێ نێنێ. ئەگینا هەتا نووسم تیا بێ من لە خزمەت ئەوی خۆشەویستام. دووبارە سپاس بۆ جەنابت کاک برایم گیان. هەر بژی کاکی گیان تۆ هەم خۆت هەم کار و بەرهەمەکانت خۆشەویستن لای گوێگر لای خەڵک لەبەرئەوەی هەست دەکرێ زۆر ڕاستگۆیەنە کامەران عومەر گۆرانی ئەڵێ مەقام ئەڵێ بەڵێ. زۆر ڕاستگۆی لەگەڵ کارەکانی خۆت لەگەڵ بەرهەمەکانت لەبەرئەوە من دڵنیام ئەوەی وەکو بەڕێزت ڕاستگۆیانە کار بکات بۆ خزمەت کار کات دوور لە هیچ بەرژەوەندیەکی تر جێگای ڕێز و خۆشەویستیە لای خەڵک. بەڕێزت یەکێ لەو کەسانەی کە جێگای ڕێز و ستایشی. من دەستخۆشیت لێ ئەکەم چاوت ماچ ئەکەم سپاست ئەکەم کە لە یەکەم بەرنامەی من ئامادە بووی زۆر خۆشحاڵ بووم لەگەڵتا. ئومێد دەکەین کە هیچ کەس دڵتەنگ و دڵناخۆش نەبێ. ئومێدی ئاسوودەیی بۆ هەر مرۆڤێک ئەخوازین نێو میللەتی خۆمان لە هەموو دنیا. ئومێد دەکەین ئێمەش نەبینە مایەی خەم و ئازار بۆ هیچ کەسێک. تۆش هەر بژیت تەمەن درێژ بی. خۆشەویستانم دوا مەقامی کاک کامەرانمان گوێ لێ بێت بەو بەرهەمەش دێینە کۆتایی ئەم بەرنامە تایبەتە بە هونەرمەندی ئازیز و خۆشەویست کاک کامەران عومەر هیوادارین بێزارمان نەکردبن دڵمان تەنگ نەکردبن ئومێدی خۆشی و کامەرانی بۆ هەموو لایەکتان ئەخوازین ئومێد دەکەین تا ئەو جێیە توانین دڵسۆزانە خەمخۆرانە بەبێ هیچ بەراوردێک بەبێ هیچ چاوەڕوانییەک بۆ هیچ شتێک بەو پەڕی خۆشەویستیەوە لە خزمەت ئێوە لە خزمەت هونەری نەتەوەکەی خۆمانا بین زۆر ڕاستگۆیانە دڵسۆزانە هەتا ئەو جێیەی توانین تا دیدارێکی تر بە کامەرانیتان ئەسپێرم شەوتان.